ئەمە نە هەرهەمووی چی ئەگەێنێ بۆ ئەوانەی کە فێر بووین باسی ئێمە یەک شتەکەین باسی جیۆمەتریک سیریز دەکەین بە ئەلێرە بینووسین کەواتە باسی هیچ زنجیرەیەکی تر ناکەین ئەم زنجیرەیە کە هەمانە ئێمە وتمان دوو حاڵەتمان هەیە یان لێک نزیکە بنەوە یان کنڤێرجەکەن یان دایڤێرجەکەن ئەمە لێک نزیک بوونەوە کە بوو نزیک بوونەوە ئەوەی تریشیان لێک دوورکەوتنەوە بوو بەڵام چۆن ئەزانین ئەگەر ئەو زنجیرە ئەندازەی کە هەمانە ئایان لێک نزیکە بنەوە یان لێک دوورەکەونەوە هەر هەمووی ئەگەڕێتەوە بۆ بنچینەکەی یان کامن ڕێشیۆکەی کە هەمان بوو ئەگەر ئارەکەی کە هەمانە نرخی ڕووتی وەرەگرین چونکە ئێمە حەقمان نییە بەسەر سالبەکەیەوە ئەگەر کاتێک لێک نزیکە بێتەوە ئەگەر ئەو ئارەی کە هەمانە بچکۆلەتر بێت لە یەک کاتێکیش لێک دوورەکەوێتەوە ئەگەر ئەو ئارەی هەمانە گەورەتر بێت یان یەکسان بێت لە یەک ئەمە لێک دوورکەوتنەوە ڕوایە نمونەش بۆ ئەوانە بۆ نمونە شتێکی وابێنینەوە بڵێین ئەم زنجیرەیەمان هەیە زنجیرەکەش چۆنە زنجیرەیەکی دوانە هاتووە دوو لەسەر سێ زائیدەن یەک زائیدەن سێ لەسەر دوو زائیدەن نۆ لەسەر چوار زائیدەن بیست و حەوت لەسەر هەشت ئەمانە ئەزانین ئەم زنجیرانە زنجیرەیەکی ئەندازەییە من پێ دەڵێم ئەندازەییە بەڵام ئەتوانی تۆ دابەشەکە بکەیت بزانین ئارەکەمان چەنە ئارەکە ئێستا ئەکاتە چەنە کاتە یەک دابەشی دوو لەسەر سێ پێچەوانە ئەبێتەوە کاتە سێ لەسەر دوو ئەم یەکە هیچی لێ نایە سێ لەسەر دوو چەنە سێ لەسەر دوو ئەکاتە یەک پۆین پێنج ئایا یەک پۆین پێنج بچکۆلەترە ئەگەر نرخی ڕووتەکەی وەربگری بەم شێوەیە بچکۆلەترە لە یەک یان گەورەترە لە یەک گەورەترە لە یەک کە گەورەتر بوو لە یەک دایڤەرج ئەکات کە دایڤەرج ئەکات یان دایڤەرجنتە لە یەک دوورکەوتنەوە ڕوئەیات ئەمە ئەوە ئەگەنە سەرجەمی نیە ناتوانین کۆکردنەوەکان بگەینە ژمارەیە کە بزانین چەند بەڵام ئەگەر پرسیارە نمونەیەکی تر بهێنینەوە ئەم جارە ئەڵێین سی و دوو زائیدەن شانزە زائیدەن هەشت زائیدەن چوار زائیدەن دوو زائیدەن ئاوایی هەتا ناکۆتە ئاوای ئارەکەی کە هەمانە یەکسانە بەچەنە کاتە شانزە دابەشی سی و دوو شانزە دابەش سی و دوو یەک لەسەر دووەکات نرخی ڕووتی یەک لەسەر دوو وەربگرین هەر کاتەوە یەک لەسەر دوو ئەمانە کاتەوە یەک لەسەر دوو یەک لەسەر دوو ئایا گەورەترە یان بچکۆلەترە لە یەک بچکۆلەترە لە یەک کە بچکۆلەتر بوو لە یەک ئەمە کنڤێرجەکەت یان سەرجەمی هەیە چۆن ئەتوانین سەرجەمەکەی بدۆزینەوە ئەمە لە ڤیدیۆکانی ترە باسی دەکەین بەڵام گرنگەکەی لەوەیە ئێستا بزانین ئایا چۆن ئەزانین دانەیەک لەو بیرشتان بێت زنجیرەیەکی ئەندازەیی چۆن لێک نزیک بوونەوە کات چۆن لێک دوورکەوتنەوە ئەبێت